بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. لە خزمەت کتێبی نایابی الاذکاری ئیمامی نەوەوی کە یەکە لە کتێبە زۆر نایابەکان کە زانایان فەرموویانە ماڵەکەت بفرۆشە و کتێبێ لەم کتێبانە بکڕە. چەند باسێکمان لە باسەکانی ئەذکار هەر لەو ساتەی کە ئینسان لە خەو هەڵئەسێت چۆن ئەچێت دەستنوێژ ئەگرێ چۆن جلەکانی لەبەر ئەکا ذیکڕەکان چین بیانخوێنێ هەتاوەکو بانگ ئەدات و قامەت ئەکات و ئەچێتە ناو نوێژەوە هەموومان باس کرد. ئینجا سوڕەتی فاتیحە چۆن ئەخوێنێ و سوڕەتێک لە دوای ئەو چۆن ئەخوێنێ. ئەمڕۆ باسی ئەو سوڕەتانە ئەکەین کە سوننەتە لە نوێژەکانا بخوێنرێن، کام سوڕەت پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لە کام نوێژا خوێندوویەتی. ئەفەرمێ، السنة ان تکون السورة فی الصبح والظهر من طوال المفصل. سوننەت وەهایە ئینسان لە نوێژی بەیانی و نوێژی نیوەڕۆ سوڕەتە درێژەکان بخوێنێ، الطوال المفصل، کە لە سوڕەتی قافەوە بۆ ئەخیری قورئان دەست پێ ئەکا، ئەوە پێوتێ طوال المفصل. لە عەسر و عیشایە، عەسر و عیشا ئەوساتی مفصل بخوێنێ، لە مەغریب و لە مەغریبیشا قصاری مفصل بخوێنێ. واتە لە عەسر و عیشایە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەوساتی مفصل واتە بە سورەتی قاف و ئەوانە ئەوتێت طوالی مفصل، درێژە سورەتەکە بەڵام ئایەتەکانی کورت کورتە، بەین بەینی هەیە. ئەفەرمێ ئەوساتی مفصلیش لەو سورەتانە کەمتر کورت کورت ئەخوێنرێ و قصاری مفصلیش بریتیە لە سورە بچووکەکانی جوزی عەممە کە لە مەغریبە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەوەی خوێندووە. ئەفەرمێ ئەمە ئەگەر خۆی بوو ئەمانە بخوێنێ، فإن کان اماما خفف عن ذلک، ئەگەر هاتوو ئیمام بوو کورتتر لەمانە ئەخوێنێ، الا ان یعلم ان المأمومین یؤثرون التطویل، ئەفەرمێ ئیلا مەگەر مزگەوتێکی تایبەت ئەگەر هەبوو هەموو خەڵەکە پێکەوە حەزیان ئەکرد کە تەطویل بکرێ نوێژەکان درێژ بکرێتەوە، ئەوە ئەو کاتە سوننەت وەهایە کە ئینسان درێژی بکاتەوە ئەو سوڕەتانە بخوێنێ، بەتایبەتی ئەو شوێنانەی کە زۆر پیرۆزن وەکو مەککە و مەدینە و قودس و ئەمانە ئینسان بە تایبە ئەچێ شەدی ڕیحالیان بۆ ئەکا بە تایبە ئەچێت بۆ ئەو مزگەوتانە قورئانەکان زیاتر ئەخوێنرێن لەو شوێنانە. سوننەت وەهایە لە ڕکاتی یەکەمی نوێژی بەیانیە ئەلف لام میم تەنزیل سەجدە بخوێنێ، لە دووهەمیا هل اتى علی الانسان سورەتی دەهر بخوێنێ، ئینجا هەردووکیان بە تەواوی بخوێنێ سوننەتە. ئەگەر وەکو ئەوەی کە ئێستە لە شوێنی خۆشمانە هەیە ئیمامی نەوەوی ئەفەرمێ کە هەندێک لەو سورەتە و هەندێک لەو سورەتە بخوێنی، ئەفەرمێ ئەو خلافی سوننەتە، پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئاوای نەکردووە، سورەتەکانی بە متەکامیلی خوێندووە. لە نوێژی جەژن و نوێژی بارانە ئەفەرمێ لە ڕکاتی یەکەمە لە دوای سورەتی فاتیحە قافی ئەخوێن و لە دووهەمیشە ڕکاتی دووەمە اقتربت الساعە ئەخوێن سورەتی قەمەر. هەندێ جاری سبح اسم ربک الاعلی و هل اتاک حدیث الغاشیە لە ڕکاتی یەکەم و دووهەمە ئەخوێن. هەردووکیشی سوننەتە و ڕیوایەتی لەسەر هاتووە، ڕیوایەتی صحیح بۆ هەردووکیان. سوننەت وەهایە لە نوێژی جومعە سوڕەتی جومعە لە ڕکاتی یەکەما بخوێنێ، لە ڕکاتی دووەما سوڕەتی مونافقون بخوێنێ. ئینجا ئەگەر ویستی لە یەکەما سبح لله سبح اسمە بخوێنێ و لە ڕکاتی دووەما هل اتى على الانسان بخوێنێ سوڕەتی دهر. ئەفەرمێ هەر سوننەت وەهایە و دروستە لە هەردووکیان، واتە لە سوننەیە وارد بوون. ئاگای لێبێ هەندێک لە سوڕەتەکان لە هەندێک لە شوێنەکانە کورت نەکاتەوە تەنها ئەوانە، فإن أراد التخفيف أدرج قراءته من غير هذرمة، نەیەت و تۆزێک دوو ئایەت لەم بخوێنێ دوو ئایەت لەو بخوێنێ، ئەگەر ویستی سەریعتر لە نوێژەکە بێتەوە بە پەلە قورئانەکە ئەخوێنێ سەریعتر ئەیخوێنێ. سوننەت وەهایە لە دوو ڕکاتی نوێژی فەجرا بەیانیە، لە ڕکاتی یەکەمیە سوننەتی نوێژی بەیانی پێش نوێژی بەیانی قولوا آمنا بالله وما أنزل إلينا حتى وەکو ئەخیر لە سورەتی بەقەرە ئەوە بخوێنێ، و لە سورەتی ئالی عیمران لە ڕکاتی دووەمیا قل یا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ئەوە بخوێنێ. ئەگەر ئەشتوانی قل یا أيها الكافرون قل هو الله أحد بخوێنێ لە ڕکاتی یەکەم و لە ڕکاتی دووهەمە. هەمووشیان ئەمە لە سوننەتی پێغەمبەر گیانەوە صلی الله علیه و آله وسلم وارد بوون و لە صحیح مسلمە هاتوو. لە ڕکاتی دوو ڕکاتی مەغریبە و دوو ڕکاتی تەواف کاتێک کە ئەچێ بۆ حەج، لە نوێژی ئیستیخارەشا سوننەت وایە قل یا ایها الکافرون لە ڕکاتی یەکەم، قل هو الله احد لە ڕکاتی دووهەم بخوێنێ. لە نوێژی ویترا ئەگەر سێ ڕکاتی کرد لە یەکەمینیانە فاتیحە ئەخوێنێ لەگەڵ سبح اسم ربک الاعلى، لە دووهەمینیانە قل یا ایها الکافرون ئەخوێنێ، لە ڕکاتی سێهەما قل هو اللە احد ئەخوێنێ، لەگەڵ مەعوذەتەینا ئەشتوانێ مەعوذەتەین بخوێنێ واتە قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناسیش لە ڕکاتی سێهەما بخوێنێ واتە هەر سێ قولەکە لە ئەخیر ڕکاتی ویترە سوننەت وەهایە بیخوێنە و فەرمایشتی لەسەر هاتووە ئەگەرچی فەرمایشتەکانیش مەشهور نەبن بە شۆرەتی ئەوانەی پێشوو. مەسئەلەیەک یەتە پێشەوە ئەم مەسئەلە گرنگە سەواء ئەم سوڕەتانە یا هەر سوڕەتێکی تر ئولفەتت پێوە گرتووە کە بیخوێنی لە ڕکاتی یەکەمە نەتخوێن طبعا جارێک باسی قەزای زیکرم بۆ کردن کە زیکر قەزا ئەکرێتەوە کە ئیمام باسی کرد بە تەفسیل ئایا من لە ڕکاتی یەکەمە قەرارە سبح اسم ربک الاعلى بخوێنم؟ ئەوە نوێژی جەژنە نەمخوێن بەس سوڕەتی فاتیحەم خوێن. دوایی کە هەڵسامەوە لە ڕکاتی دووەمە ئایا تەعویزی ئەو قراتەم بۆ ئەکرێتەوە؟ بەڵێ لە ڕکاتی دووەمیا سبح اسم ربک الاعلى لەگەڵ هل اتاک حدیث الغاشیە هەردووکیان ئەخوێن واتە تەعویزی ئەوە ئەکاتەوە بۆی ئەفەرمێ بۆیە ئەفەرمێ لە فەسڵێکی تایبەتە تدارک ما فات من القراءة ئەو قورئانەی کە لە دەستت دەچۆ چۆن تەداروکی چۆن پێی ئەگەیتەوە ئەفەرمێ سوڕەتی جومعەی لە ڕکاتی یەکەما نەخوێندووە لە نوێژی جومعە با لە ڕکاتی دووەما سوڕەتی جومعەش و مونافقینیش بخوێنێ لە نوێژی جەژنا هەروا لە ئیستسقا و لە ویترا بەو شێوازە لە نوێژی بەیانیا بەو شێوازە غەیری ئەمانەش ئەفەرمێ لە کوێ تەرکی کرد لە یەکەمیانە ئەو سوڕەتەی کە ئەوێ بیخوێنێ ئەتوانێ لە دووهەما بیخوێنێ واتە لە ڕکاتی دووەما یەکەم و دووەم بخوێنێ بەتایبەتی میللەتی خۆمان زۆرینە سوڕەتی فاتیحە و قل هو الله ئەخوێن فاتیحە لەگەڵ سوڕەتی ئیخلاص لە دێر زەمانەوە یعنی هەموو جارم بیرەکەمەوە پیرانە هەر هەمووی ئەم دوو سوڕەتیان پێ لەبەر کراوە. ئەزانم مامۆستایانی ئاینی پێش چەند مانوو بوون تا ئەم هەموو خەڵکیان فێری سوڕەتی فاتیحە و ئیخلاص کردووە. ئەزانم چە جیهادێکی گەورە کراوە لەو پێناوە. بیرکەنەوە مەسەن ئەوە باوکتە ئەوە باپیرتە باپیری باپیرتە حتا ئەڕۆ هەمووی لەبەریان بووە. تەسەور کەن وتاری جومعە لەم وڵاتەی خۆمانە عەرەبی بووە خەڵک دانیشتوون و هەر هەمووشیان تێگەیشتوون. لە ئاستی عیلمی ئەو زەمانە زۆر لە ئێستە بەرزتر بووە زۆر پێشکەوتووتر بووە دەی ئەفەرمێ ئەگەر هاتوو یەکێک لەوانە کە لە دەستی دەرچوو لە ڕکاتی دووهەمە تەعویزی ئەکاتەوە لە ڕکاتی دووهەمە دوو جار قل هو الله کە ئەخوێن ئەی ئەگەر هاتوو عەکسی کردەوە بۆ نمونە لە نوێژی جومعەیە لە ڕکاتی یەکەمە منافقینی خوێن دوایی منافقینی خوێند و لە دوای جومعەی خوێن ئەفەرموێ دوای سوڕەتی جومعەکە مونافیقونەکە دووبارە ناکاتەوە و دەلائیلەکان بە درێژی لەم بابەتە لە شەرحی موهەذەبە باس کراون کە کتێبی مەجموعی ئیمامی نەووی و ئیمامی نەووی کۆمەڵە کتێبی باشی بۆ مەزهەب نووسیوە یەکێک لەوانە مەجموعە کە نزیکەی 27 مجەڵەدە هەموو ئەدیلەکانی مەزهەبی لەوێ کۆ کردوێتەوە ئەوەی کە زانایان باسیان کرد. خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانە بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت ئەم کتێبە بکەرە چرایەکی ڕۆشن بۆمان یا اکرم الاکرمین خوایە گیان ئەم کتێبە بکەرە ئاسایش بەسەر دڵمانا بیبارێنە بەسەر ماڵمانا بیبارێنە بەسەر وڵات و نیشتیمانمانا ببارێنە بەسەر ئومەتی پێغەمبەر گیانا صلی الله علیه و آله وسلم بیبارێنە بەسەر گۆڕەکانمانەوە بیبارێنە خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت لە بەرەکەتی ئەم کتێبە بەشمان مەکە ژیانمان بڕازێنەرەوە بە ذیکر و تاعەت و عەبدایەتی خۆت یا اکرم الاکرمین. خوایە گیان ئێمە عەبدانێکین گوناهی زۆرمان بۆ تۆ بەرز کردوەتەوە بەڵام ئەزانین تۆ زۆر بە ڕەحمی بە ڕەحم تا ئەنازین هانامان بە ڕەحمە هێناوە لێ خۆش بوون و بەزەی خۆت بەسەرمانا ببارێنە آمین آمین والحمد لله رب العالمین.